ئەم ڤایرۆسە بەداخەوەنە ئەبینرێ نەهستی پێکرێت. بەرکەوتە لەگەڵ ئەم ڤایرۆسە لەوانەیە زۆر سەختتر بێ لەگەڵ بەرکەوتەیەک لە بەرامبەر بە سەرم بە جەنگێکی کە تۆ بزانانی دژمنەکە و لە سەنگەرێکە یاخود ببینرێ یاخود هەستی پێکرێت. ڕۆژانە ئێمە لە هاوڵاتێکی زۆر سەردارمانەکە و لۆدێکی زۆرمان لەسرە بەپی هەموو ستاندارە جیانیەکانی کەەوەی کە هەیە وە پێی ستاندارانی ڕێکخراوی تەندروستی جیانی هەیە ئێمە کار بۆ ئەو هاوڵاتەیە ناگەین کە سەردارمانەکەن و پشکنینیان بۆکەن. من ناوم سەرخەلارەزە، تەمە 93 ساڵە، من لە کارەکەم بەردامم بۆ ڕێگرنی لە ڤایرۆسی کۆرۆنا. کاتێ ئەڕۆم و ماڵوانێ کچەکەم کە تەمەنی 4 ساڵە خەوتووە بەیانیان کە نیەمە سەرکار ئەو دووبارە ئێستا لە خەو هەڵە ساوە. من ڕۆژانەوی کە لێرەم بە ڤیدۆکۆڵ هەلوان کچەکەمە بینم و قسەی لەگەڵاکەم بۆیە پارێزبەندیەکیشمان کردوو بۆ ئەوەی کەمترین بەرکەوتەمان هەیە بەگوێ لەگەڵ کە سوکار و خزم و خێزان و منناڵی خۆمانە. هیوادارم هاوڵاتیانیش پابەندی ڕێنمایەکان بن بۆ ئەوی بتوانین کەمترین توش بوو هەبێت و ڕێگرمین لە بڵاوبوونەوەی ڤایرۆسەکە.